پێش ئەوە دەستی پێ بکەین دایکوتین، ڕۆژە پێش ئەوە یەن هەنارەکە لێکەینەوە، ئەیخەین دایەنین، جا بۆ ڕۆژی دوایین ئەیتەکێنین، ئەیکەینە ناو تەشتەوە، ئەیتەکێنن و جوان دایەنین و ئەیبژنی ناوەکەی، هەشتێکی زەردی تیابێ، سپی تیابێ، تاڵی تیابێ، لای ئەبێن و ئەیبژنین. جا دوایە کاتر ئەیگوشین، ئەیکوشین و دایەڵین و ئەیکەین ناو مەنجەڵەوە بۆ خۆی ئەکوڵێ. 8 سەعاتی بۆ کوڵاندن. وەڵای هەموو جۆرێکی تێکەڵ ئەکەین، ئەوەیشی جوان بێ ئەی بۆ خۆمانی گلێن و یا ئەیفرۆشین، ئەوەیشی تۆزێ ئەین بێت بڵێن ترش بێت وانە ئەیکەین بە ئاو ئەیکوڵێنین، ئیتر بۆ خۆی جوان دەرەچێ. ئێمە زیاتر ترشەکە ناخورێت، ترشەکە بۆ ڕبەهنار خۆشترە، مێ خۆشیشی تێ ئەکەین و ترشیشی تێ ئەکەین، بەس ئیتر بۆ خۆی ئەوەی کە جوان بێ دائەنێین بۆ بازاڕ و بۆ ماڵی خۆشمان ئەیبەینەوە، ئەوەیشی کە ترشێت و بڵێم هین بێت دایەنین بۆ ڕبە هەنار. وەڵاهی من لە بیرم یە تا ئێستا هەر خەریکین، خۆمان باخمان هەیە ماڵ باوکم، دوایەوە شوشم کردووە ماڵ غەزورێشم هەر بوویانە، بەردەوام هەر خەریکی ڕبە هەنار بووین. هەموو پایزە من ڕبە هەنارم داکوتاوە، یانی مشتەریشم هەیە، هەناری ڕبە هەناری منیش زۆر زۆر یانی جیاوازی زۆرە، چون بەدەست دائەکوترێ تاڵ نییە. خەسێکی جوان ڕەنگی جوانە ئێتا ئێستا بۆ نمونە مشتەریم بەخوار لە هەولێر لە خاریج یعنی تەلەفۆن بۆ ئەکەن بۆیان ئەنێرم. بۆ برنج ئەیکەن لە ناو برنجەوە ئەیکەی بە زەڵاتە بە زەڵاتەی خۆین ئیتر بۆ لای شفتە خورێ بۆ ناو مریشکە خورێ بۆ ناو ئەوانە هەمووی تێکەین ئێمە زۆر خۆشە حەزمان لێ لە باتی ترشی بازاڕ ئەها ئاویسترکە ئەوانە ئێمە ڕبە هەنار بەکاریێنین. سروشتیە شتێکی خۆشە باشە. وەڵا ئیمساڵ تۆزێ هەنار کەمە بەس ساڵان هەنار زۆر بوو جوان بوو بەس ئێساڵیش بڵێم ئەو هەنارەیش کە هەیە خراپ نییە جوانە بەس ساڵانی کە زۆر بوو جوانیش بوو بەس ئیمساڵ وەڵا کەمە هەنار زۆر زۆر کەمە ڕبە هەنارەکەش بەپێی ئەوە ئێسەمە بەدەست دایەکوتین دەگەڵ هی مەعمەلە هەبێ زۆری فەرق بێ ئێمە سێ دان ڕۆژ دانیشین هەنار داکوتین دوو دەبێ 20 لیتری داناکوتین دەر لە مەعمەلەکە بە یەک دەقە هەمووی داکوتوی ئەهێنیتەی تاڵە زبرە لە ئەوەی ئەو هەر بەهەنارەی ئێمە لەگەڵ ئەوەی مەعمەلەکە زۆری فەرقە ئەوەی مەعمەلەکە بۆ خۆی تاڵە هەر لە نرخیشا جیاوازە ئێستا من داوایان کردو تویان ئەوە بەدەست نەبێ نامانەوێ. وەڵا ئیتر نازانم هەر لە باوباپیرانەوە ئەم ئیشە ژنان باشتر ئەیکەن لەبەرەوەی پاک و خاوێنتر ئەیکەن جوانتر ئەزانن لێی ئەیکەن و بەر بەو شێوەیە تر دەمێکە هەر بڵێم هەر لە تەمەنی خۆمان باوباپیرانمانەوە ئەم ئیشەمان هەبووە ئیتر هەر لێی دانەبڕاوین. دایمە ئەگەر لە شوێنی خۆشمان هەنار نەبووبێ ئەوە باخە هەنارمان کڕیوە و ئیشەکەمان کردووە. وەڵی زۆر نا یانی مانووە بین زۆر. ئیتر تۆ لێرە دانیشی تا ئێوارە بەم شێوەیە شان و قۆڵی دێشێ قاچ دێشێ کاتێ هەڵەسینەوە ناڕەحەت دەبین مانووە بین بە تایبەتی ئەو شێلانی ترشە زۆر زۆر ئینسان مانووەکە. وەڵا ئەمە مێخۆشە. مێخۆشە ئەمە بەس تر ئەگەر ترش بێ باشترە چوزانم هەنێ کەس ڕووباناری ترشی ئەوێ هەنێ کەسیش مێخۆشی ئەوێ من ئێستا خۆم حەزم لە مێخۆشە بەڵام هیوا هەیە حەزی لە زۆر ترشە بەس ئەم هەنارانە بە عام هەناری هەڵەبجە ساڵەخانیە هەمووی مێخۆشە.